شەکرە بەفرە بەسەر سەرمایە، ئارام ئارام دێتە خوارێ، دێتە خوارێ. ئێمە لە شاری سۆران هاتووین، هەموو ساڵێک لە گەل بارینی بەفر و دروستبوونی جەوێکی گەشتیاری بۆ خەڵک، خەڵکێکی زۆر لە هەولێر، لە دیانان، لە سۆران ئێرە ڕووی تێ دەکەن و دێن ئێرە بۆ ناو بەفرێ. ئێرە بناری چیای حەسەن بەگە و لە سەرەوە دەستە چەپیمەوە حەسەن بەگە لە سەرەوە، ئێرەش پێ دەڵێن کانی گویشک. زۆر زۆر کەیف خۆشین بە هاتنی بەفر و باران، هەموو ساڵێک لەگەڵ بارینی بەفر خەڵک ڕووی تێ دەکە و دێن بۆ سیاحەت و چاو و نێرگلە جحێل و هەمووی ساڵان لەگەڵ بارینی بەفرە، ئەگەر بەفرەکە باش بێت وەختەکە مساعد بی خەڵکەکە زۆر ڕووی تێ دەکەن. وەڵا پێشنیارم بۆ حکومەت ئەوەیە لە ڕووی ڕێگاوبانەوە ڕێگاکان خۆش نین، بە تاکید بە تاکید گەشتوگوزار دەبی یەکێک بی لە هەرە ڕێگە سەرەکیەکان بۆ بەدەستهێنانی داهات و کۆکردنەوەی داهات بۆ حکوومەت. بەلێ گەشتیاریە دەڤەری سوران زۆر جێی گەشتیاری تێدایە لە هاوین و ئەوانە وەختی بێخاڵە و جوندیانە و گەلی عەلی بەگە و بە زستانە چیای حەسەن بەگە و سەرتیزە و زۆسکە و جیانە. من ناوم شەیدا جادر خەڵکی دەڤەری سۆرانم، هاتوون لەگەڵ عایلەکەم سەردانی ئەو شوێنەمان کردووە، بەڕاستی شوێنێکی زۆر خۆش و دڵگیرە، خەڵکانێکی زۆر سەردانی ئەم شوێنانە ئەکەن، چیای حەسەن بەگ سەر بە دەڤەری سیدەکانی قەزای سۆران، بەڕاستی شوێنێکی خۆشە، یانی هەر چوار وەرزەکانی ساڵ جوانیەکی تایبەتی هەیە، بەتایبەت وەرزی زستان بەهۆی ئەوەی بەفرێکی زۆری لێ ئەبارێ، خەڵکانێکی زۆر گەشتیارێکی زۆر سەیری ئەکەن هەم لە ناوچەی سۆرانەوە هەم لە دەوروبەری. بۆ نمونە خەڵکە لە پارێزگایەکی خەڵکە لە پارێزگایەکی تر یاخود لە شوێنێکی تر هەیە لە دەرەوەی کوردستان سەردانی ئەکا، چونکە بەڕاستی یانی کە مرۆڤ دێتە ناو سروشتەوە هەست بە چێژێکی تایبەت ئەکاتن، جاری ئەنی زۆربەی جار خۆش یانی مرۆڤ لەناو ئەو قەڵەباڵغەی ناو شار دەربکەوێتن، خۆشە لەگەڵ هاوڕێکانت یاخود خێزانەکەت سەردانی شوێنێکی وا بکەیت و. خەڵک لێرە یاری ئەکا، یاری شەڕە بەفر دەکاتن، ڕەسمی دەگرن، زۆربەی کچەکان ئێستا سناپ ئەگرن، خەڵک هەیە بۆ ئێوارە لێرە ئەمێنێتەوە، تەنها کێشەکەی ئەوەیە بەڕاستی ڕێگاکەی ناخۆشە یانی بۆ نمو چونکە بەهۆی ئەوە شوێنەکە بەرزە ڕێگاکەی هەندێک جادەکەی تەسکە زۆر شوێنی جادەش هەیە یانی ڕووخاون زۆربەی خەڵک لەوانەیە حەزی لێ بۆ نمونە دەربکەوێتە ئەو شوێنانە بەڵام بەهۆی سەختی ڕێگاکەیەوە نەتوانێ ئەو چێژ و خۆشە ببینێ. بلەرزێنێ سبەی بێتە ئاو دیسان لێوی کانی ببزوێنێ هەر ببارێ. هەر ببارێ.